بیسرانی عزیز سلاوتان نبید. لستدیوی آژانسی هوالداری موکریان و لشاری سقز گوی بیستی گرنگترین هوالکانی روشالاتی کردستان من. سرتاش سردری هوالکان. بریندربوونی سێ کۆڵبەر بەهۆی تەقینەوەی مین لە سنووری هەنگەژاڵ. کوژرانی دوو ژن لە شارەکانی ئیلام و کرماشان. گیانلەدەستدانی کرێکارێک بەهۆی ڕووداوی کال لە ڕوانسەر. مردنی کۆڵبەرێک بەهۆی جەڵتەی دڵ لە سنووری نەوسوود. درێژەی هەواڵەکان. سێ کۆڵبەر لە سنوورێکی سەربەشاری بانا بەهۆی تەقینەوەی مین بریندار بوون. بەپێی راپۆرتی گەیشتوو هەواڵنێری موکریان لە بانا ڕۆژی دووشەممە ڕێکەوتی دووی ڕەشەما بەهۆی تەقینەوەی مین لە سنووری هەنگەژاڵی سەربەشاری بانا سێ کۆڵبەری خەڵکی سەردەشت بە ناوەکانی فوادی بێتوشی، کیانوشی ڕەئوفی و کۆڵبەرێکی دیکە بە ناوی ئامانج بەسەختی بریندار بوون. هەر بە پێم هەواڵە ئەو کۆڵبەرانە لاقیان بەسەختی بریندار بووە و بە مەبەستی چارەسەری پزیشکی گوازراونەتەوە بۆ ناوەندە دەرمانیەکانی شاری بانە. دوو ژن لە ئیلام و کرماشان کوژران. بەپێی هەواڵی گەیشتوو بە ئاژانسی هەواڵدەری موکریان ڕۆژی هەینی ڕێکەوتی 29 ڕێبەندان ژنێکی لاوی خەڵکی ئاوایی زەردەڵانی سەر بەشاری هەلیلانی پارێزگای ئیلام بە ناوی تاهیرە شەفیعی تەمەن 22 ساڵ لەلایەن خەزوورەیەوە کوژرا. هەر بە پێم راپۆرتە بکوژەکە دوای کوشتنی تاهیرە شەفیعی بە چەکی پەڕان کۆتایی بە ژیانی خۆی هێناوە. بە وتەی سەرچاوەیەکی ئاگادار خەزوورەی ئەو ژنە بەهۆی کێشەی خێزانیەوە بووکەکەی خۆی کوشتووە. هەروەها هەمان ڕۆژ لە شاری کرماشان ژنێکی گەنج بە ناوی فاتمە سامتی لەلایەن هاوژینەکەیەوە و بە هۆکارگەلی نادیار بە چەقۆ کوژرا. کرێکارێکی ڕوانسەری لە شوێنی کارەکەی گیانی لەدەستدا. بەپێی هەواڵی گەیشتوو بە ئاژانسی هەواڵدەری موکریان چەند ڕۆژ لەمەو پێش کرێکارێکی خەڵکی ڕوانسەر بە ناوی پەیمانی حەیرانی تەمەن 32 ساڵ لە شوێنی کارەکەی گیانی لەدەستدا. هەر بە پێم راپۆرتە ئەو کرێکارە خەڵکی گوندی تەپەکوییکی شاری ڕوانسەرە و لە کاتی کارکردن تووشی جەڵتەی دڵ بووە. سەرچاوە خۆجەییەکان باز لەوە دەکەن کە پەیمانی حەیرانی ماوەیەک پێش نەشتەرگەری دڵی کردبوو، بەڵام بەهۆی هەژاری و دەستکورتی لە کڕینی داوا و دەرمان تووشی جەڵتەی دڵ بووە. کۆڵبەرێک لە کاتی کۆڵبەری لە سنووری نەوسوود گیانی لەدەستدا. بەپێی راپۆرتی گەیشتوو بە ئاژانسی هەواڵدەری موکریان ڕۆژی یەکشەممە ڕێکەوتی 1 ڕەشەما کۆڵبەرێکی خەڵکی سەلاسی باوەجانی بە ناوی عەلی دەروێشان فەرد تەمەن 47 ساڵ لە کاتی کۆڵبەری لە سنووری نەوسوود بەهۆی جەڵتەی دڵ گیانی لەدەستدا. بە وتەی سەرچاوەیەکی ئاگادار ئەم کۆڵبەرە لە ئەنجامی زەختی زۆرێک کە بەهۆی هەڵگرتنی کەلوپەلی قورس و هەروەها کەشوهەوای سارد و بارینی بەفر بۆ جەستەی هاتووە تووشی جەڵتەی دڵ بووە و گیانی لەدەستداوە. شیاوی باسە عەلی دەروێشان فەرد خێزاندار و باوکی دوو منداڵە و تەرمەکەی بۆ پزیشکی یاسایی شاری جوانڕۆ گوازراوەتەوە. بەردەوام بۆ هەواڵی نوێ و زانیاری زیاتر بینەر و بیسەری موکریان بن. سپاس کە تا ئێستا لەگەڵمان بوون.